سڵاو هاوڕێیان، خۆمان بە خۆشحاڵ ئەزانین جارێکی کە هاتینەوە خزمەتتان بۆ بابەتێکی کە واتە بەشی پێنج لە چیرۆکی محەممەد. بابەتی ئەمشەومان شەڕی ئوحدە، دەم و فڵق شکاندنی محەممەدە. جا بۆیە بەڕاستی بابەتێکی سەرنجڕاکێشە، پێویستە هەموو کورد بزانێت، چونکە ئێمە بەراوردێکەین. کاکە فیدا گیان سەرچاو هاتی، فیدا کوردۆ سەرچاو هاتی. کاکە بوڵڤار زۆر سەرچ زۆر بەخێر بێی. هەموو لایەکتان سەرچاو هاتن. سڵاو و ڕێز و خۆشەویستیم قبوڵ کەن لە هەر جێگایەکن لەو سەر زەمینە بە کاتی ئێستا ئەم کاتەتان باش. بەڵێ چیرۆکەکانی محەممەد هێندە زۆرە. کاکە عەبدوڵا گیان سەرچاو هاتی. کاکە ناودار گیان سەرچاو هاتی. کاکە ئومێد سڵاو لە تۆی ئازیز. فەریدە خان زۆر بەخێر بێی. کاکە ئارام کەلاری چاو ماچەکەم زۆر بەخێر بێی. کاکە عەبدولڕەحمان جان هەر وەکو پێم وتی ئەم بابەتە زەرورە گوێم لێ بگری. هەموو لایەکتان بەخێر بێن، هەموو کاتێکی باش. کاکە عەبدوڵڵا، کاکە بەشیری برام زۆر بەخێر بێی. کاکە زریان گیان لە هەنگوین شیرینتری چاو ماچەکەم زۆر بەخێر بێن. جا ئێستا چینە ناو بابەتێکەوە کە بەڕاستی ئەم بابەتە بەلەزەتە، هەرچەند برادەران داوای ئەوە ئەکەن کاک فاتیح ئایەتەکان بخوێنەرەوە لەگەڵ بابەتەکەیا، بەڕاستی ئەگەر بێت و ئایەت بخوێنمەوە فەرموو نزیکەی 50 ئایەتە من ئاخر جا بەس ئەبێ سەعاتێک بەس خەریکی ئایەت خوێندنەوە بم، بەڵام پێتان ئەڵێم لە چی ئینێکایە. ئەخر وەرە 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 بێننە پێشچاوی خۆتان. سورەتی ئالی عیمران چ پەیوەندی هەیە بە شەڕی نێوان کەسوکاری محەمەدەوە؟ بەس پێم بڵێن ئاخر ئالی عیمران و چی پێ ئەڵێن شەڕی ئوحود چ پەیوەندیەکی هەیە بەیەکەوە؟ هەموو ئایەتەکانی کەوت هەر بزانە لێرەیە بزانە کە قورئان هەر بەڕاستی بێ سەروبەرەیە. هەر کوێرم شەلم ناپارێزم دانراوە ئاخر ئالی عمرانێ کاکە چی پەیوەندی هەیە بە شەڕی ئوحدەوە؟ هەموو ئاەتەکانی هەموو نزیکەی 40 و قسوور ئاەتی بەس لە سوورەتی ئال عمرانە. بەڕاستی ئەبێ موسڵمانان تێبگەن، ئەبێ موسڵمانان بزانن دوای چی کەوتوون، ئەبێ بزانن ئەم قورئانە نا موعجیزەیە و نا قسەی خوایە و نا قسەی جوانە، لە قسەی قۆڕ بەو لاوە هیچی تر نییە، خوایەک خاوەنی ئەم هەموو کەونە بێ دانیشێ بڵێ دەی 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 بە قوربانێ بەمە ها ئەوە شێخەیە ئادەی با هینێکی پێوە نێم با تیرێکی پێوە نێم تۆرە تۆ تیرەکەو هاویشتوە بەڵام خۆم بردم کردم بە سکی شێخە ئاخر ئەمە خوایە یا ئەمە دەعبایە هەر بە جدی بە جدی دەی بە قوربانتان بم دەی ئەوە من هینم کڕیوە چی پێڵە لەم بابەتەیە ئەڵێ ئەوە من ڕۆح و جسم و خوێن و ماڵی ئێوەم کڕیوە لەو دنیا بەهەشتان ئەیەمێ دەی بە قوربانی چاوتان بم دەی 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 تێیکەوە کورە ئاخر هەی گڕ بم گڕ گڕ تێبگە. زۆر بەخێر بێن ئێستا چینە ناو بابەتەکەوە چونکە بەڕاستی بابەتی ئەم شەومان بابەتی هێرش و کورە سەرکەوتن و کورە ژێرکەوتن و کورە کوشتن و گوێ بڕین و ئەنواع وەشکاڵ شتی تیایە. بۆیە بەڕاستی زەرورە جارێ بە تایبەتی کورد لەم بابەتانە بەدواوە چونکە ئێمە لە ناو بابەتی شەڕین بابەتی غەزاکان غەزا غەزا ناڵێ تاڵانی و ڕاوڕوت ئەڵێ غەزا. ئێستا لە ناو غەزاکانی محەممەداین، کاتێ لە غەزاکانی محەممەد تەواو بووین یەکسەر ئەچمە سەر داگیرکاریەکانی کوردستان، چونکە کورد بەڕاستی زۆربەی زۆری برادەران ئەڵێن کاک فاتیح کەی یەیتە سەر هێرشەکانی کوردستان، کوردستان چۆن داگیر کرا، کوردستان چۆن تاڵان کرا، چۆن ئێمە بووین بە موسڵمان. ئەم بابەتە بەڕاستی بەڕاستی زەرورە نەک من نەک من لێرەوە پێتان بڵێم هەر بە جدی زەرورە لە قوتابخانەکانا بخوێنرێت کە کورد چۆن بووە بە موسوڵمان و چی لە کورد کراوە چی لە باوک و باپیرانی ئێمە کراوە 1400 ساڵ پێش ئێسە جا خۆشیەکەی لەوایە سەیری کە ئێسە باسی کەسێک ئەکەین ئەوەی کە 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 کوردستانی داگیر کرد ئەوەی کە کوردی قەتڵ و عام کرد لەم شەڕەیە سەرکەوتن ئەوەی کە لە دژی محەمەد. تۆ سەیرەم تۆ سەیرەم ئەم ئەم بابەتەکە ئەویش خالیدی خالیدی کوڕی وەلیدە خالیدی کوڕی وەلید سەرکەوتنی بۆ قورەیشەکان بەدەستهێنا لەم شەڕەیە بەڵام خالد لە دواییا یەت ئێمە داگیرەکا بۆ محەمەد ئێسا کون بە کون بە دوای محەمەدا ئەگەڕێ بیکوژێت دوایی ئەبێ بە موسڵمان دیارە ئەمەش بۆتان ڕوونەکەینەوە کە خالد کێیە خالد بۆ بوو بە موسڵمان چۆن بوو بە موسڵمان کار و کاسبی خالی چی بووە ئایا خالی بۆ خوای کرد ئایا خالی لە پێناوی ناوگەڵیا کردی؟ ئایا خالی کێیە؟ خالی پیاوێکی بە ڕەحم بووە؟ ئایا خالی یا وەلحاسڵ سیرەی خالیتان هەمووی بە تەواوی بۆ هەڵەیەینەوە کاتێک کە چوینە ناو ژیاننامەی ئەم پیاوە پیاو کوژەوە، ئەم پیاوە گەندەڵەوە، ئەم پیاوە شزوزی جنسیەوە، پیاوێک بتوانێ لە ناو لاشەی لە ناو لاشەی مرۆڤا لە کاتێکا 70,000 هەڵگەڕاوەی کوشتبوو، هەڵگەڕاوە، هەڵگەڕاوە لە ئیسلام، یەعنی پێشتر موسڵمان بوون، کوشتبوونی، هەر لەویا دانیشێ سواری سواری ئافرەت ببێ. جا لەم لەم مینەشا لەم بابەتەیا خۆشی ئەوەیە کەسێکی تێئەکەوێ ئەنسارییە تازە ژنی هێناوە بە پەلە گانەکەی عەیب نەبێ گانەکەی ئەکا و ئیتر فریای خۆشۆردن ناکەوێ یەت بۆ شەڕی ئوحود لەوێ ئەکوژرێ. محەمەد ئەڵێ قەسەم بەوەی گیانی منی بەدەستە مەلائیکەتەکان لە بەینی عەرز و ئاسمانا لەشپیسیان بۆ دەرکرد. مەلائیکەت مەلائیکەت لەشپیسی بۆ دەرکردووە. سەرچاو چاوی هەموو لایەکتان ماچەکەم زۆر بەخێر بێن. ئێمە ئەچینە سەر بابەتەکە. هەروەکو بابەتی پێشووتر ئێمە باسمان کرد داوای لێبوردنیش ئەکەم دوێنێ بەڕاستی کۆمپیوتەرەک هەر فەیسبوکەکەم هەر وەستا بوو دوێنێ هەر فەیسبوکەکەم وەستا بوو بەتەما بووم لە ڕاستیا بەتەما بووم بێمە live سەیرەکەم نییە کاتێکە فەیسبوک ئەکەمەوە کلیک ئەکەم پێنج دەقەی پێ ئەچێ تا ئەکرێتەوە باوەڕ و قەناعەتتان هەبێ دە دەقە چاوەڕێی ئەوە بووم page ی دەنگەکان بکەمەوە بە فەیس بەم فەیسبووکە بۆم نەکرایەوە نازانم هەر freeze بوو بوو ئەو فەیسبووکە نازانم لە ژێر نازانم چیان لێ کرد بەڕاستی ترسی ئەوە مەبوو هاک هاک کرابێ وتم ئەی هاوار سەیرم کرد هەموو شتەکانیمەوە کرد کۆمەڵە شتیم گۆڕی تا هێنامەوە تایم بەس پە هاک نەکرابوو دیار دیار بوو لە ژێر report وانەیە بوو بۆیە ئەمڕۆ 200 پۆکێکم بۆ هات بەڕاستی ئەوانە فریام کەوتن کە پۆکەکان پۆکەکان واکا کە freeze ی فەیسبوکەکە بەریە. بەڵێ لە دوای شەڕی بەدر کاتێک کە وەکو بیستان شەڕی بەدر خوا بەشداری تیا کرد اللە کاتێک کە ئەڵێن خوا تکایە کاتێ من باسی ئیسلام ئەکەم کاتێک کە ئەڵێم خوا ڕێک دەقا و دەق باسی اللە ئەکەم چونکە خواکان زۆرن خواکان بۆرن خواکان ئیتر هەیانە هەیانە تۆزێک لەوی کە باشترە، بەڵام ئێمە کاتێک کە لە ناو کاتێ باسی چیرۆکەکانی ئیسلام ئەکەین کە باسی خوا ئەکەین تکایە تکایە زۆر لەوە ئاگادار بن کە من باسی اللە ئەکەم. جا ئەم بابەتەش لە ئالی عیمران ئایەتی 132 133 دوای ئەوە 139 بۆ 175. باسی ئەم چیرۆکە ئەکات تکایە خۆتان ئەتوانن بچنە سەر ئایەتەکان چونکە ئەم ئایەتانە لێرەوە سەیری کە ئەو هەموو ئایەتە نزیکەی 50 ئایەت هاتووە زانین بۆچی هاتووە زۆربەی زۆری بۆ پینەی ئەم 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 دۆڕانەیە ئەم کە ئەم ئەم شەڕە دۆڕێنن ئیتر پینەیەکەن چونکە خەڵکی داوە داوە لە محەممەدەکە ئەڵێ محەممەد کوا خواکە و کوا مەلایکەتەکان و کوا تۆ وتی 5000 مەلایکەتمان لەگەڵایە ئەی کوا بۆ مەلایکەت دیار نەبوو ئەی بۆ جا سەیریکە لە شەڕی وتمان لە شەڕی بەدر جوبرەئیل و هەزار مەلایکەت خواش خۆی بەشداری تیا کرد ئەیگو کاتێک کە تۆ ڕمەکە تەقێنی من ڕمەکە بەم ئەیبەم ئەیکەم بە سکیە ئەیگو کاتێک کە تۆ تیرەکە هاوی تیرەکان من ئەیگرم و ئەیکەم بە سکیانە. یعنی بەوە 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 نییە کە تۆ تۆ کوشت تۆ کوشتوتە من بە تۆ ئەیان کوژم تۆ تەقەکەکەیت و من من ئیشەکە بۆ تەواوەکەم. بەڵام لە شەڕی لە شەڕی ئوحود محەممەد چۆن ئەڵێ لێرە تۆزێ ئەوە خۆی فشەکاتەوە کە لە شەڕی بەدر سەرکەوت ئا داوای لێبوردنەکەم هەڵەیەکی بچکۆلەشم کردبوو دوێنێ چونکە دووسێ وازام یەک دوو جار باسی حەمزەم کردبوو کە حەمزە نا حەمزە لەگەڵ محەممەدا حەمزە شێرەکەی خوایە و شێرەکەی محەممەدە لەم شەڕەیە حەمزە ئەکوژرێت ئەوەی کە دیل بوو عەباس بوو چونکە کەسێک داوای ڕوونکردنەوەی کرد وتی ئەرێ باسی عەباست کرد یا باسی حەمزە کرد کە دیل بووە؟ وتم باسی عەباسم کردووە. تکایە ئەوە عەباس بوو لە شەڕی بەدرا بە دیل گیرا، دوایی لەوێ پێی وت وتی یا کوشتن یا شایەتومان، وتی شایەتومان ئەهێنم و ئاوا بوو بە مسوڵمان، ئەوە یەکێ لە مامەکانێتی، ئەم مامەشی کە حەمزەیە، حەمزەش بەزەیی بە محەمەدا هاتەوە، دوایی بوو بە قسەی خۆیەوە، بۆیە بوو بە موسڵمان، ئەگینا هیچ کام لە مامەکانی نەبوون بە موسڵمان و ئەوانەشی کە بوون بە موسڵمان بە بەم شێوەیە ئەم دوانەیان بوو کە یەکیان بە دیل گیرا، یەکێکیان بینی محەمەد سەریان شکاندووە و خوێن بەسەریایەتە خوارەوە، شمشێرەکەی هەڵگرت و وتی پیاومەوێ بەردێک بهاوێ. ئەوەی بەردێ تەبعەن وەکو خزمایەتی وتی ئەوەی بەرد بهاوێ دڵنیابە سەری لە لاشەیە کەمەوە پێیان وت ها حەمزە چیە ئەڵێ باوەڕ بە قسە درۆکانی مەحەمەد ئەکەی وتی بەڵێ باوەڕی پێ ئەکەم چۆن هەر لە ڕقا ئاوا ئاوا بوو بە مسوڵمان ئەوە شێرەکەی خوا و مەحەمەدە کە حەمزەیە بەم شێوەیە مسوڵمان بوو. بەڵێ ئیتر کاتێک کە لە بەدرا ئاوا سەرەکەوێ و ئەوانە بێ حەل لە ماوەیەکی کورتە موسڵمانەکان کۆکاتەوە و ئەیانبا بۆ شەڕی ئوحود. لە شەڕی ئوحود دایانەمەزرێنێ، محەمەد دایانەمەزرێنێ کۆمەڵێکە با بۆ بۆ سەر شاخێک بۆ بۆ پەنای شاخێک کە عەبدوڵڵا بن جوبەیرە لەگەڵ کۆمەڵێ خەڵکا ئەیانبات لەو شاخە دایانە نێو ئەڵێ ئێوە وەکو چۆن وەکو پشتی ئێمە بە هیچ شێوەیەک دانەبەزن لەم شاخە و ئێوە پشتی ئێمەن نابێ ئەم شاخە چۆڵکەن ئەمە مسلمانەکان نیەکەن بەڵام هەرچەند شتەکان بڕ ئیتر خۆتە زانی ئێمەش وەکو باسی مسلمانەکانێکین چونکە من وەکو مەلای قساکەم وەک تکایە وەکو مەلای قساکەم چ ئەوەی کە ئەیگێڕمەوە هی ئیسلامە ئیسلام خۆی باسی کردووە ئەگینا من خۆم بە قسەی خۆم بیگێڕمەوە من ئێسە بۆتە گێڕمەوە چیرۆکێکی کەو بۆ دروستەکەم جا لێرا خوا لە شەڕەکانا هەروەکو ئەیبینن خوا دەوری ئەوە بینێ ڕۆژنامە نووسە ئەمە چییە کە سحوفیەکە ڕوات لە دوورەوە بە کامیرە سەیرەکات و دوایی بابەتەکانمان بۆکا بە چیرۆک وەی نووسێتەوە ئا نووسەری قورئانیش ئەم دەورەیە دەورە ئەبینێ هیچ نانووسێ پێش ڕووداوەکان نازانێ چی ڕووەیە تەنانەت لێرا بە محەمەد ئەڵێ ئەگەر بکوژرێ یا بمرێ ئەویش پێغەمبەرە یانی سەیری کە لێرا خوا نازانێ محەمەد ئەکوژرێ یا ئەمرێ نازانێ چونکە بەم شێوەیە بەم شێوەیە هاتوو بەم شێوەیە ئەڵێ ئەڵێ محەمەد محەمەدیش ئەگەر کوژرا یان ئەگەر مرد ئەویش وەکو پێغەمبەرەکانی پێشوو یانی هیچ هیچ لە مەسەلەکە ناگۆڕێ یانی خوا نەیوتووە بۆ نموونە محەمەد ناکوژرێ لێی مەترسن و ئەوانە چونکە من دامناوە بۆ کاتی تایبەت لە کاتی تایبەتا بمرێ تێگەی نییە شتی وەها نییە بەڵام نەیزانیوە هەر وەکو وەکو پێم وتن وەکو ڕۆژنامە نووسێ لە کاتێک کە ڕووداوەکان ئەبینێ ئەڵێ ئەها بزانم کێ لەویایە کاکە کەمال عەلی لەویایە ئەڵێ ئەهاهاها کاکە کەمال عەلی شمشێرێکی هاویش یای لە کوێ یای لە چییە یای لە کاکە چییە ملی قرتان تێگەی لە ئەمە لە پێش ڕووداوەکەەوە نەیوتووە بۆ نمونە پێنج دقیقە کاکە کەمال ئەڕوا شمشێرێکە یا لە ملی کاکە چیا و ئەیقرتێنێ نا شتەکە بووە ئەو سای گێڕێتەوە بۆمان یعنی نەیزانیوە پێشوەخت چی ڕوەیە ئەگەر بیزانێ پێشوەخت چی ڕوەیە بۆ نمونە ئەیوت محەممەد شەڕی ئۆحد نەکەی ئەدۆڕی بەڵام ئەوەیە ئەڵێ محەممەد بڕۆ بڕۆ ئەوە 5000 مەلایکەتیشم یایتی لەگەڵ تا شەڕەکە 5000 مەلایکەت ئیتر محەممەد ئەچێت لەسەر لەسەر شاخی ڕومە ناوی چییە و شاخە شاخێکی ئەوەیە ناوەکەشیم نووسی نازانم لە کوێ نووسین بەڕاستی بەهەرحاڵ ئەو شاخەی کە ئینەکانی لێ ئەوە ئەکا ئەچێ نوێژەکات و ڕووەکاتە ئاسمان و یەکسەر یەتەوە ئەڵێ ئەحەد الئەحەد اللە ئەکبەر. جا سەیری کە ئەم اللە اکبرە شومە ئیتر کە هات خۆ دەزانی چیە ئەم اللە اکبرە کە هات یەعنی حازر بن جەنگە جا ئێسە ئێمەش لە شەڕەکەیاین تکایە ئاگادار بن ناوی کەسەکان سەیری کەسەکان ئەکەین شەڕی بەرامبەرە بزانین چی ڕوەیە کاکە لێرە کەسێکیەت ناوی ئەو بێناموسانەم نووسیوە نازانم لە کوێ نووسیومە ئا محەممەد کاتێک کە نوێژەکە وێتە خوارەوە و ئەحەد الئەحەد و ئەمانە و شمشێرەکەی بەرزەکاتەوە ئەڵێ کێ چونکە خۆی دۆڵگرە خۆی بە حەیاتی محەممەد خۆی نەچۆتە پێشەوە محەممەد خۆی نەچۆتە ناو شەڕەوە محەممەد نەچۆتە ناو شەڕەوە لێرەشا ئەیەن بەسەریا ئەگینا محەممەد کەسێکی دۆڵگر بووە دایمە کۆمەڵێ خەڵک کۆمەڵێ چەورە لە چواردەوری بوون بەس پاراستویانە و خەڵکی بە کوشتیاوە. خۆی نەچۆتە پێشەوە خۆی شەڕی نەکردووە لێرە محەمەد شمشێرەکەی خۆی بەرزەکاتەوە ئەڵێ کێ ئەم شمشێرەی من هەڵەگرێ بۆ خوا پیاوە کوژێ ئەڵێ یەکسەر ئەبوو دووجانە ئەڵێ بیە بە من بیە بە من شمشێرەکە و بە بە من. ئەبو دوجانە لێی وەرەگرێ ئەو ئەبو دوجانە لە کوردستان کوژراوە لە کوردستان تۆپانیان ئا. ئەڵێ پەڕۆیەکی سوور لە ناوچاوێ بەسێ و بۆ مەرگ ئەچێتە پێشەوە جا وەکو پێ وەکو بۆم باسکردن لە هەموو شەڕەکانە مبارزە مبارزە ینی شەڕە کەڵەشێر نازانم چی چی ناوەنێ شەڕە کەڵەشێر دوو سێ کەسە هەن بە گژ یەکا بۆ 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 شەڕ سەرەتا پێشەوەی شەڕ بکەن. تەڵحەی سەیریکە لە کافرەکان تەڵحەی کوڕی تەڵحەی کوڕی تەڵحە تەڵحەی کوڕی تەڵحە یەتە پێشەوە ئەڵێ کێ مبارەزە مەکات یەکسەر زوبێر بن عەوام ئەڕوات زوبێر بن عەوام ئەڕوات موبارەزەی بکا مامە شەڕ بیگرە ئەم ئەوە هێنێ ئەو ئەمە هێنێ لێدە لەم لا لێدە لەو لا لێدە ئاخری زوبێر تەڵحە ئەکوژێ تەڵحە ئەکوژێ و بەرامبەر سەرۆکی بەرامبەر کێیە؟ ئەبو سفیانە بە سەرکردایەتی شەڕەکە. ئەبو سفیان جا گوێ بگرە ئەبو سفیان ئەو ئەبو سفیانەی کە دوایی بوو بە موسڵمان محەمەد سەد سەد حوشترێیایە کاتێک کە دەستی بەسەر جوولەکەکانا گرت سەد سەد حوشترێیایە ئەی ئەمە میلاکی ئەبو سفیان گیانە بە قوربانی بن ئا ئێستا سەرۆکی ئەم شەڕەی کە ئەم ئەم هێزەی کە هاتووە شەڕ لەگەڵ محەمەداکە ئەبو سفیانە. ئەبو سفیان سەرکردایەتیەکە، خالد بن وەلید لە ڕاستەوە. سەیریکە خالد بن وەلیدیش موسڵمانە بێ دوایی کوردستان خالد بن وەلید ڕزگارێکە. خالد بن وەلید لە ڕاستەوە. عەکرمەی کوڕی ئەبو حەکەم لە لای چەپەوە. سەفوان سەفوان ئیبن ئومیە لە ناوەڕاستەوە. ئیتر ئەوانیش هێزەکەی ئیسلامیش لێرەوە وەستاون ئەمان تەبعەن کافرەکان پیلانیان دانابوو پیلانیان دانابوو ئەیانزانی کە محەممەد و جەماعەتەکەی بۆ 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 خوای ناکەن بۆ تاڵانیەکەن بۆ ڕاوڕووتێکەن بڕیاریان دابوو کە شەڕەکە جێ بێڵن کە شتەکان جێ بێڵن و ڕاکەن کاتێ کە ڕایان کرد لە پشتەوە پشتیان لێ بگرن. تاکتیک ئەم تاکتیکەش تاکتیکی خالیدی کوڕی وەلیدە. خالیدی کوڕی وەلید بەڕاستی کەسێک بووە کەسێکی زۆر سەرکەوتوو بووە لە شەڕا، کەسێک بووە کە توانای بەڕاستی نەک توانای شەڕکردنی بەهێز بووە، توانای پیاوکوشتنی بەهێز بووە، بگرە کەسێکی زۆر سیاسیش بووە، زانیوێتی تەختیتی شەڕ دانێ، زانیوێتی چۆن براوە ئەبێ، بۆیە خالید لە دواییا ئەویش ئەبێ بە یەکێ لە خۆشەویستەکانی خوا. ئا بەڵام لێرە دژ بە خوا شەڕەکە. محەمەد ئینیانەکا و ئەڵێ ئەوە خەمتان نەبێ 5000 مەلایکەتمان لەگەڵایە و بۆ خوایەکەن. خوا داوەی خۆتان و ماڵتان و سەروەتتانەکات لەو دنیا بەهەشتانەیاتی. بکوژن. بەڵام خۆی لە ڕاستیا هەمووی بۆ بۆ تاڵانی هاتووە. ئەوانەی کە هاتوون هەمووی بۆ تاڵانی هاتووە. محەمەد خۆی زۆر لە دووری شەڕەکە ئەوەستێ. لەگەڵ دە دوانزە ئەنسارییە لە دووری شەڕەکەوە وەستاوە و کسکایە. چۆن ئەڵێ شەڕەسە کسکایە. بەڵێ شەڕ دەست پێیەکە. هەر لەگەڵ شەڕ دەست پێیەکە زۆر زۆر بە کەمی شەڕەکەن. زۆر بە کەمی شەڕەکەن ڕاکەن شتەکانیان جێڵن و ڕاکەن جا کاکە لەگەڵ ڕایان کرد. جەماعەتەکەی عەبدوڵڵا بن جوبەیر کە بە شاخەکەوە بوو ئەڵێ ڕایان کرد یەڵا بۆ غەنیمە. جا ئایەتێک هاتووە ئەڵێ چی؟ ئەڵێ ئە ئەوانەی کە سەروەتی دنیایان ویست، یەعنی ئەوانەی کە هاتنە خوارەوە، ئەوەی کە سەروەتی دنیای نەویست و خوای ویست، واتە ڕێک مەبەستی عەبدوڵڵا یە، واتە بەس عەبدوڵڵا خۆی مایەوە لەوێوە. خالید کە زانی مەسەلەکە وای لێ هات لە پشتەوە یەت، لە پشتەوە یەت مامە بیگرە بەریمەیە بە ئەسپ. تیانەکەون هەر لەوێ زرم لە عەبدوڵایەن زرمە لە عەبدوڵاس هەڵەسێنن بۆ کوێ ڕاکەن کۆمەڵێکیان ڕاکەن بۆ محەممەد محەممەد بگرن چونکە کێی لێیە کچەکەی عکرمەی لێیە کچەکەی ئەوەی لێیە کچەکەی عەکرمەی کوڕی ئەبوو حەکەمی لێیە ئەڵێ ئافرەتێکیان تیا بوو کاتێ ئەبوو دووجانە ڕۆیی سەیری کرد ئافرەتە نەیکوشت ئەمە ئیسلامیەکان ئەڵێن ئەڵێن نەیکوشت بینی کە ئافرەتە نەیکوشت باش مامە تیانەکەون لە پشتەوە جارێ ئەوانەی کە بەربوونەوە لە شاخەکە بۆ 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 غەنیمە کۆکردنەوە هەر هەمویان مل قرتانن هەر هەمویان کوشتن شەر شەر دەستی پێ کرد ئیتر گاگە موسڵمان هەر موسڵمانێ و بەلایەکە ڕایە کرد حەمزە لە دوورەوە ڕمێکی تێگرێ نن تێگرێ ناوی چییە؟ ناوەکەشیم نووسی ناوی بە قوڕاچێ باشە ئەم ناوە حیزانم لە بیر لە وەحشی بن حەرب وەحشی بن حەرب یەک ڕمەگرێت ئیتر نازانم لەو کاتەیە کە خوا ڕمەکانێ برەی کرد بەسکیانە بۆ لێرە ئەم ڕمە ناگرێ نەیەڵێ بچێ بەسکی شێرەکەیە شێرەکەی حەمزە ڕمی بیا ئاگا مامە ڕمە چێ بەسکیە شێری خوا کەوت شێرەکەی محەممەد تەپی شێری محەممەد تەپی زرمەیان لێ هەستا ئیتر تێیان کەوتن کاکە بۆ ئەوەی محەمەد ڕاکا کۆمەڵی ئەنساری لە وتی دایک و باوکم بە قوربانتان بێ محەمەد ئەڵێ ها ئەوەی کە ئەڵێ دایک و باوکم بە قوربانتان بێ ئا لێرە ئەوە بۆ ئەوانە هاتووە ئەڵێ مەهێڵن هەتا من دوورەکەومەوە ڕاکەم کاکە حەمەی دۆڵگر ڕاکا بەرەو شاخ ڕاکا بەرەو شاخ و ئاخری کەسێک دوایەکەوێ دوایەکەوێ و زرمەی کورە جا زۆر جار ئەزانی چی بە کۆمەڵە شێوە باس کراوە بە کۆمەڵە شێوە باس کراوە محەمەد دووسێ سەرسمەیا سەروکەلەیەشکێت سەروکەلەیەشکێت کورە خۆ خۆ باوەڕ بێ شمشێری بەر نەکەوت محەمەد شمشێری بەر نەکەوتووە کاکە ئەوگو تانجیە ڕایەکرد ئەم محەمەدە وەکو تانجی ڕایەکرد ئەڵێن بەردێک ئەڵێن بەردێکیان تێکرد بەردەکە دای بەو دوودانەیە دوودانی برنجی پێشەوەی ڕاست خستە ناو دەمی ئەو دوودانەی بۆ خۆی دوو دانیشکە محەمەد دوو دانیشکە سەری شکا کاکە سەری شکا بوو بە بەرد هەر بە بەر سەریان شکان بوو. باوەڕ و قەناعەت دابێ لە جێگایەک ئەڵێن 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 ئافرەتێک ئەڵێن بە بەردی ئافرەتێک دەمودانی محەمەدیان شکان ئەڵێن ئافرەتێ دەمودانی محەمەدی شکان لە لایەک ئەڵێن نا شمشێریان بۆ هاویشتەوە سەری بەرز کردووەتەوە شمشێرەکە یاوێتی بە دەمیا شمشێرەکە داوێتی بە دەمیا و دوو دانی شکان و یەعنی وەلحاسڵ بە کۆمەڵێ شێوە ئەیگێڕنەوە. کاکە ئەوە محەمەد تانجی نایگرێتەوە ڕاکە ئیتر لەو لاوە هەرچی مسلمان هەیە ڕاکە ئەم لەو دیوی شاخەوە ڕاکە سەرەکەوێ بە شاخەکە ئەو لەم دیوی شاخەوە ڕاکا و ئەبوو سفیانیش ئەڵێ ئا نێرەکەر محەمەد لە کوێی دوو سێ جار بانگی محەمەدەکە ئەڵێ محەمەد کەس جواب نایەتەوە ئەڵێ ها کوڕەکەی سدیق ئەوەی کە هەر ئەڵێ ئەشەدو وای ئەشەدو وایە ها لەکوێ جا لە خۆشەکەی لە وایە لێرە عوسمانی تیا نییە عوسمان وەکو پێم وتن عوسمان هیچی بە شەڕوشتی وا نەبوو بەس پارەی دابوو پارەی خستبووە خزمەت ئیتر بە پارەکەی بە پارەکەی کاسپیانەک ئیشیانەک بانگی کرد وتی ها ئەبوو بەکر لەکوێی ئەبوبەکر دەنگی نەبوو. وتی عومەری کوڕی خەتاب لە کوێی؟ عومەر خوای نەما وتی ئەوەتام. وتی ئەڵێن محەممەد کوژا جا سەیری کە ئەڵێن هەر لێرەشە هەر بۆ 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 فلیم ئەڵێن ئیبلیس ئیبلیس هاتە خوارەوە ئیبلیسیش لە شێوەی پیاوێک هاتە خوارەوە وتی ئەی هاوار محەممەد کوژرا. محەمەد کوژرا وتی کاکە بوو بە قاوقیژ و فەرتەنە ئەرە وەڵا محەمەد کوژرا محەمەد کوژرا ئیتر کاکە بوو بە هەلهەلە لێدان ئیتر ئەڵێ کە وای وت. ئەڵێ کە شەیتان وەهای وت بۆ خۆی ئیسلام ئیسلام موسڵمانەکان هەموویان پشتیان شکا پشتیان شکا کە وتیان محەممەد کوژرا. ئیتر مامە هەرچی مسوڵمان بوو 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 بە تانجی بەو شاخە خۆزگاتان بینی خۆزگاتان بینین چۆن ڕایان نەکرد کۆرە باوەڕێ بێ وابزانم هەرێکێکیان بەو شاخەیە کە ڕایە کرد بۆ سەرەوە بەو هەورازەیە وابزانم 50 مایلێ بڕی لە سەعاتێکە ماڵیم بە قوڕگرت هەر ئەو گوو سوێسکەن زۆر زۆر سەریع دەرەچوون ڕایانەکرد مامە ڕاکە ڕاکە ئیتر پەرتە و وازە بوون و هەر هەمویان ڕۆیشتن دوایی کۆبوونەوە هین بانگی کردن ئەبوو سفیان بانگی کردن وتی ئەها ئەها خواکەی ئێمە سەرکەوت بەسەرتانە یەعنی ئەبو سفیانیش پێی وابوو ئەلات سەرکەوتنی هین کردووە عوزەی کردوویەتی ئەبو بەکریش ئەڵێ چی بڕۆ قیتکەی بڕۆ قیتکەی عوزەی ماچکە قیتکەی خواکە و ماچکە یعنی شەڕە جنێوی تر لەسەر شاخەوە ئەمان لەسەر شاخن مسلمانەکان ئەوانیش لە خوارەوە ئەبێ بە شەڕە جنێو بەردەنەیەک مەبرزە سەگ ساحەبی خۆی ناناسێتەوە. جا ئافرەتێکی زۆر داخ لە دڵ باوکی کوژراوە مێردی کوژراوە برای کوژراوە کەسوکاری کوژراوە یەت کە حەمزە بینێ ڕاست سکی هەڵە دڕێ سکی حەمزە هەڵە دڕێ جگەرەکەی جگەرەکەی حەمزە دەرەهێنێ بە کاڵیەی خوارد بە کاڵی جگەرەکەی خوا ئەوەنە ئەوەنە پەس بووە لێیان جا خۆشیەکەی لەوایە ئەم ئافرەتە دوایش مسوڵمانە بێ ئا ئەوەیە ئاخر گڕ گڕ ئەمە جا ئەمانەی کە ئێستا شەڕەکەن سەیری کە ئەوانەی کە کە ئێستا شەڕەکەن و ماون دوایی لە فەتحی مەکە هەر هەموویان مسوڵمانە بن هەر هەموویان ئاخر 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 هەی خواکە دەسووتێنم کابرا ئەگەر مسوڵمان ببوایە بە 20 ساڵ مسوڵمانە بوو. بە 20 ساڵ موسڵمانە بوو 20 ساڵ محەمەد بە زمانی خۆی بە کەلتوری خۆی بە هەڵسوکەوتی خۆی بە خزمی خۆی بۆی موسڵمان نەکران ئاخری بە شمشێر هات موسڵمانی کردن تۆ باوەڕێ بە خوایەکە لە شەڕی بەدرا هاتبێت بە مەلایکەتەوە کورە لە شمشێرمە وەشا من هێشتا نیو مەتر لە چوار هەنگاو لەوە دوور بووم پێنج مەتر لێوە دوور بووم سەریە پەڕی و سەریە چوو بە ئاسمانە تمەز مەلایکە دەیپەڕان ئەی لێرە بۆ مەلایکەتەکانی کوا لێرە ئەی مەلایکەتەکانی مەلایکەتەکانی بەدر بۆ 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 دیار نین لێرە لە ئەحد خۆ لە لە بەدر هەزار مەلایکەت بوون بەڵام لە ئەحد 5000 ئەی 5000 مەلایکەتەکە کوا؟ جا ئەڵێ موسڵمانەکان ئەڵێ ئەڵێ موسڵمانەکان کەم بوون موسڵمانەکان 700 کەس بوون بەڵام کافرەکان 3000 کەس بوون لە شەڕی لە شەڕی لە شەڕی بەدریش هەر بە هەمان شێوە بوو لە شەڕی بەدریش وتیان زۆر نابەرابەر بووە مسلمانەکان 700 کەس بوون ئەمان چی پێڵێن بەڕاستی نازانم بەس ئینەکانی ئەمان ئینەکانی کافرەکان دووقات و سیاقات لەوان زیاتر بوون باشە بەڵام لە شەڕی لە شەڕی ئوحود مسوڵمانەکان حەوسە کەسن بەڵام ئەوان 3000 کەسن کورە ئەڵێ وا شپرزە بووبوون مسوڵمانەکان مسوڵمان مسوڵمانێ کوشت وایە زانی وایە زانی هینە بەدوایە وایە زانی کافرە بەدوایەوە یعنی وەها سەریان لێ تێک چوو بوو تەنانەت خواش کەس نازانێت لەو کاتەیە خوا و مەلایکەتەکان ئەرێ سەرخۆش بوون ئەرێ زۆریان خواردبۆوە وەکو جەماعەتەکەی ئەبوو حەکەم لە شەڕی بەدر چونکە ئەڵێن لە شەڕی بەدر ئەوان مەشروبیان خواردبوو ئەوان زۆریان خواردبووەوە و ئاگایان لە خۆیان نەمابوو بۆیە موسڵمانەکان سەرکەوتن بەڵام لێرە 5000 مەلایکەتمان هەیە لەگەڵایە 5000 واتە 5700 شەڕکەرن ئەوان 3000ن ئەی بۆ سەرکەوتن جا مامە هەرچیان لێ گیرا تۆ سەیری کە ئەوان ئەوان زۆر بە ڕەحمترن سەیری کافرەکان کە کافرەکان هەر مسلمانێکیان گرتبێ نەیان کوشتووە نەیان کوشتووە ڕاست بەرەڵایان کردووەتەوە و بووە بووەتەوە بە بێدی مسلمان بووە لەگەڵ محەممەدا چووە بۆ شەڕ ئەسیر بووە بووەتەوە بووەتەوە بە بێدین نەیان کوشتووە بەڵام محەممەدی ئەسیرەکانیش ئەکوژێ لە شەڕی بەدرا بەڵام ئەوەیان کرد کاتێک کە جەنازەکانیان تێکدا ئەمانیش هەستان بە تێکدانی جەنازەی مسلمانەکان هاتن گوێیانە بڕین لوتیانە بڕین کورە عیب نەبێ عەورەتیانە بڕین. جا کە عەورەتیشیان بڕینی تر لەو دنیا نازانم خوا بە قەرزیان ناتەوە یان چی بۆ بۆ حۆری و مۆری ئێخۆ وتی جا ئەو هەرێ برادەر هەیە لە لەم ئینانە چی پێڵێن لەم داعش و ماعشانە ئەچن بلۆکە بەسن بە گونیانەوە بۆ ئەوی گونیان سەلامەت بێ کاتێک کە کوژران کە لە بەهەشت بوون گەڵ و گونیان سەلامەت بێت بەڵام ئەو مسلمانانەی شەڕی ئەحد تەنانەت کێر و گونیشیان بڕین. ئا جا کەسێک ئەڵێ کەسێک کاتێ بیستی کە مسلمانەکان لە هەلاکەیان و ناوی هینە حەنظەلە ناوی حەنظەلەیە تازە ژنی هێنابوو هەر رێک لەویا تازە عەیب نەبێ تازە جیماعی کردبوو تازە جیماعی کردبوو هەڵقونی بۆ سەر ئەسپەکەی و ڕای کرد ڕای کرد هات چوو بەرەو ڕووی ئەبوو سفیان ڕۆی ئەبوو سفیان بکوژێت لە دواوە یەک ڕمیان کرد بە سکیا ڕیخۆڵیان لە گونیەوە دەرهێنایە دەرەوە لەشی پیس بوو لەشی پیس بوو حەنزەلە محەمەد ئەڵێ بە گیانی رسول اللە ئەوە لە مەلایکەتەکان هینیان شۆرد چی پێ ئەڵێن پێشەوەی بچێت بیبەن بیبەن بۆ بیبەنە سەرەوە ئەڵێ لەش پیسیان دەرکرد لە بینی ئەرز و ئاسمانە لە ناوەڕاستی ئەرز و ئاسمانە لەش پیسی حەنزەلەیان دەرکرد. ئەو خوایە بزوتێنم باشە ئاخر وریابە وریابە تۆش کاتێکە چی پاڵی بە داعش و ماعشەوە کاکە کە بووی بە داعش دڵ هینە چی پێڵە قەت تەمین مەبە لە خۆلوانەیە لە هەر دقەیەکا بکوژرێ بۆیە هەرگیز نەکەی کاتێک کە جیماع کرد کتریە ئاو لە لای خۆتا دانێ یەکسەر بیکە بە سەرتا باشە با بە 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 بەین قەی ناکە خۆ ئەگەر لەشیشی پیس بوو مشکیلە نییە ئەوە مەلایکەتمان هەیە هەر هینە چی پێڵێن هەر عایدی لەش پیسیە لە لە بەینی ئەرز و ئاسمانە بەس لەش پیسی ئەوانە دەرەکەن کە لەشیان پیسە و خۆیان تەرح کردووە بۆ خوا خۆیان کورە هەر گڕ کورە هەر گڕ کورە هەر گڕ ئەوە دا ئەوە مسلمانەکانە گڕدرا باشە ئیتر کاکە کە کۆ بوونەوە و هەمووی پرتە و بۆڵەی بوو کۆمەڵێ هەر خوای نەما وازی هێنا لە ئیسلام گەڕانەوە بۆ ناو کافرەکان ئەرێ هاتە وتیان محەمەد خوا ماڵی درۆ و بێوەرکە باشە هەر موسڵمانەکان ئەرێ وت خوا خوا گوو لێ بوارێ تۆ وت 5000 مەلایکەتمان لەگەڵا ئەی کوا کوا کوان بۆ ئەو سەگ بابانە دیار نەبوون بۆ ئەم جا بزانە تۆ سەیری ئەم درۆیە کە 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 بەڕاستی هەڵێ بەسن بە ناوی مەلایکەت هاتۆتە خوارەوە و مەلایکەت زەرم شەڕی کردووە و شمشێری هاویشتووە و خوا ڕمی گەیاندووەتە سکی ئەی ئەی لێرە کوان خوا دەسووتێنم گڕ ئەمە شەڕە شەڕ شەڕە بۆی هەیە تۆ سەرکەوی بۆی هەیە من سەرکەوم من و تۆ شەڕەکەین جا بۆ هەر با بۆ خۆشی با باینێکتان بۆ بگێڕمەوە با با نوکتەیەکتان بۆ بکەم بە سەریە ئەڵێ جارێ دوو برادەر شەڕیان بوو جارێ دوو برادەر شەڕیان بوو ئەم پەلاماری ئەوێیا و قسەک بابوو نازانم جنێوێیا و ئەو جنێوێیا و ئەڵێ مەلای مەشهوریش دای بەلایانە و دیێرەوە ڕۆڵە چیەکەن وەلی وەڵای کوژم و ئەوەی وتی ئەوە وتی وا نابێ پەلەمەک پەلەمەک ئێوە شەڕەکەن وتی ئا. وتی باشە ڕازین هەر کەسێک دۆڕانی یەکێک با بە مەلا؟ هەردووکیان خوێنگەرم بوون ئەو وتی ئەرە وەڵا من حازرم ئەو وتی وەڵا من حازرم. کاکە مەلاش ئیتر کە حازر بوون و ئەوان هێشتا دەستیان نەکردووە بە شەڕ مەلا خۆی ڕووتەکاتەوە وتیانەوە مەلا چیەکەی؟ وتی بۆ قوربانی چاو بم ئەوەکەی من حازرە. چونکە خوا هار ناکرێ هیچ یەکتان هەرە بێ بدۆڕێن ئیتر ئەوەی من حازرە ئەوەی من مسۆگەرە جا بەڕاستی ئەمەی خواش ئیتر ئەم لا دۆڕێ ئەو لا دۆڕێ یەکێک هەرە دۆڕێ ئیتر نازانم ئەم خوایە دایکەندووە هەر دایکەندووە خوا دایکەندووە و حازرە یەکێک هەرە بێ ئەوە ئەوە بکا جا هەر کامێکیان ئەمیان بێیبا بۆ بەهەشت و ئەویان بێیبا بۆ جەهەنەم. جا تکاتان لێ یەکەم وەکو پێم وتن ئەمانە ئەمانە ئایەتن بچنە سەر ئایەتەکان و بچنە سەر ئەسباب نزولی ئایەتەکان چونکە ئەم چیرۆکەی کە منەی گێڕمەوە هیچی قسەی من نییە من لە سیرەی محەمەد خۆی دەرێهێنم و ئەگەر سیرەی محەمەد خۆی درۆ بێ کەواتە محەمەد خۆشی درۆیە هەرچەند هەمووی درۆیە ئیتر دەی چی بکەین؟ ئەبێ بە زمانی خۆتان وەڵامتان بەینەوە، ئەبێ بە بەڵگەی خۆتان لەگەڵتانا بڕۆین، ئەبێ بە بەڵگەی خۆتان بۆتان بسەلمێنین کە بەڵێ محەمەد پیاوێکی درۆزن بوو، ئەڵاکەتان. تڕی کەرێک ناهێنێ ئەڵایەک دانیشێت خاوەنی ئەو هەموو کەون و کایناتە بێت یەت ناڵێ بە فاتیح بڕۆ ئادەم ئادەم گوڵ بکوژە. کاکە ناڵێ بڕۆ کۆمار کوردە بکوژە. کاکە کۆمار کورد ناڵێ بە کۆمار کوردە بڕۆ نمەی نمەی باران بکوژە. کاکە خوا کە دروستی کردی بۆ کوشتن دروستی نەکردووی. خوایەک تڕی مریشکێکی پێ لە ئاو ناکرێ. بۆ تێناگەی؟ بۆ فەخر بە شەڕی بەدرەوە ئەکەی کە موسڵمانەکان کەم بوون سەرکەوتن بەڵام دەی لێرە دەی لێرە لە شەڕی ئەحد ئینەکان کەمترن ئینەکان کەمترن چی بێڵێ کافرەکان کەمترن کافرەکان 3000 نەمان 5700 کەسن 5000 جا 5000 مەلایکەتە جا خۆشەکەی لەوایە کاتێکە ئەبوو سفیان بیستیەوە وتیان ئەبوو سفیان بیستبوویەوە کە محەممەد وتوویەتی 5000 مەلایکەتمان لەگەڵایە لەم شەڕە ئەبوو سفیان وتبووی کەواتە من بەسەر خواشا سەرکەوتم. ئەبو سفیان وتبووی من ئەمڕۆ شەڕی مەلایکەتەکانی خوام کرد واتە بەسەر خوا و مەلایکەتەکانیشدا سەرکەوتم. بەڵام لەشە کاتێ کاتێ لە فەتحی مەکەیا یەتەوە ئەبو سفیان ئەڵێ تەنانەت هەر کەسێکیش بچێتە ماڵی ئەبو سفیان سەلامەتە. محەمەد لێی ترساوە. هەر بە جدی محەمەد لێی ترساوە نەک ئەوە بێت کە کە ئین بێ تەنانەت کاتێک کە محەمەد ئەمرێت ئەزانی ئەبو سفیان چیەکە لە کاتێکا مسوڵمانە ئەبو سفیان مسوڵمانە بووە بە مسوڵمان کاتێک کە محەمەد ئەمرێ ئەچێتە سەر گۆڕەکەی شەقێ لە گۆڕەکەی هەڵەدا پێی ئەڵێ پێم وتی دەسەڵات یەتەوە دەستی خۆمان. ئەبو سفیان شەق لە گۆڕەکەی محەمەد هەڵەیە، پێی ئەڵێ پێم وتی نێرەکەر، پێم وتی ئەم دەسەڵاتە یەتەوە دەستی خۆمان. ئەو کاتەی کە ئیتر دەسەڵات دەسەڵات هاتەوە لای عوسمان و ئەوە بوو دوایش نەیان هێشت عەلی عەلی ورتەی لە دەمەوە بێ، ئەوە بوو عەلیشیان فڕان بۆ کوفە. معاویە معاویە دەسەڵاتی گرتە دەست و دوایی بە معاویەش عەلی لەناو برا. ئەمانە نازانم تا کەی تێگەی تا کەی تێگەی کە ئەم خوایە خوا نییە ئەم خوایە کەسێکی شەڕەنگێز ئاژاوەچی فیتنە تاڵانچی خۆ بۆ تاڵان بۆ تاڵانی هاتبوون فەرمووانەی کە پشتەوەیان چۆڵ کرد بۆ تاڵانەکان هاتنە خوارەوە لە کاتێکا خالدی کوڕی وەلید کە ئێستا تۆ پێڵێی شێرەکەی خوا زۆر موسڵمان زۆر موسڵمان شانازیەکا و ناوی خالیدی داناوە و خالید بن وەلید دیفاع لە ئیسلام ئەکا، ئەم خالیدە لەم شەڕەیا محەمەد چۆکی بە محەمەد و بە خوا و بە مەلایکەتەکانیش دایە. ئایا ئەزانی؟ ئەو ئەبو سفیانەی کە تۆ شانازی پێوەکەی سەرکردایەتی ئەم شەڕەی کرد کە محەمەدی پیا تیا دەم و فڵقی محەمەدی تیا شکاند. کاتێک کە گەڕانەوە بۆ لای محەمەد وتیان ئەرێ محەمەد کوا مەلائیکەتەکان؟ جا سەیری کە نزیکەی پانزە ئایەت هاتووە بۆ پینەکردنی ئەم قسەیە کوا مەلائیکەتەکان؟ ئەڵێ کاکە ئێوە بە دڵ نەتان کرد بە دڵ نەتان کرد بۆ ماڵی دنیا کردتان ئێ من ماڵم لە ئێوە کڕی بوو ژیانم لە ئێوە کڕی بوو بەڵام ئێوە چوون هاتنە خوارەوە و بۆ ماڵ بۆ ماڵات هاتبوون بۆ بۆ چی پێڵێن بۆ تاڵانی هاتبوون بۆیە خوا انسحابی کرد بە مەلایکەتەکان و نەهێشت مەلایکەتەکان بێنە خوارەوە چونکە خواویستی تاقیتان بکاتەوە جا ئەشڵێ چی خوا ئەڵێ ئێ بۆ بۆڵە بۆڵەکەن کورە لە قورئانا هاتووە هەرچی گوی موسڵمان هەیە بێنە بیکە بەسەری منا لە قورئانا هاتووە ئەڵێ کاکە بۆ بۆڵە بۆڵەکەن و ئەڵێن وامان پێ هات و وامان بەسەر هات ئەی ئێوە چیتان لێکردن لە بەدر دوو شەرەف ئەمە قسەی خوایە تو ویژدانە تو ویژدانە خوایەک بێت بڵێ ئێ بۆڵە بۆڵی چیەکەن وامان بەسەر هاو لە لە ئوحود ئەی ئەوە نەبوو ئێوە چیتان لێکردن لە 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 بەدر ئەمە وەڵامی خواکەتە ئەمە خواکەتە کە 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 تۆ پارێزێ دەی فەرموو کاکە خۆ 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 چی بێڵێن ئەبوو سفیان بەقەدەر منی بەخوا نەکرد ئاوە تا بزانە ئاوە تا بزانە بزانە چەند دەنگم هەراش جا ئەڵێن ئەڵێی مەیمونی تو شەرەف لە مەیمونە چم هەی مەیمون. دانیشی ئەڵێ چی تۆ دەم و پیسە جنێوەیەی لە کاتێکا نایبینێت ئەو هەموو comment ە جنێوە بۆ من یەت کاکە ئەرێ کاکە من قساکەم باشە من بەرەکی خوا ئەگرم من دینەکەو بۆ ڕوونەکەمەوە دایکم دایکم تاوانی چییە چوار حەجی کردووە بۆ بۆ جنێو بە دایکمەی باوکم تاوانی چییە بە شەرە بەزانی چی ئەو باوکەم زەحمەتە پێی بە مێلورەیەکیشا نابێ لە ئەنقەست ئەوەنە کابرایەکی بێوەی بووە هیچ کاکە کۆمەڵە جار چووە حەجی کردووە کۆمەڵە عەمرەی کردووە تۆ قسە بۆ بۆ بۆڵی تۆ قسە بۆ بە خێزانم بۆڵی قسە بە خوشکم بۆڵی یعنی من ئەمانە کەچێڵێ چی تۆ دەمە پیسە من دەمم من دەمم پیس نییە من ناتوانم ڕێز لە خوایەک بگرم کە داماڵاوە لە ئەخلاق ئەمە خواکە دەکە من بۆ شیەکەمەوە تۆ هاتووی بێڕێزیەکەی جنێوەیەی سوکایەتیەکەی فەرموو کاکە چیو هەیە لەگەڵ منا بیکە تۆ شەڕی عەقڵ مەکەی نەک شەڕی دەموچاوم دەموچاو لە مەیمونە چیە و تۆ کوێریت و لوت و وایە و دەم و وایە و نازانم چی دەی کێ تەحەد تەحەدای ئەکبەر واحدی موسڵمانەکەم هەتا ئێستا جنێوم بە موسڵمانێک یابێت بەس من خوا من ناتوانم ڕێز لە خواکەو بگرم خوایەکی داماڵاو لە ئەخلاق محەمەدێک تەنها ئیشی دزی و بێ ئەدەبی و بێ ئەخلاقی و سوکایەتی و کوشتن بووە ئەمە ئەو سوکایەتیانەیە کە من بۆ بۆ تۆ ئەیگێڕمەوە بۆیە ئەبێ تێبگەی تۆ وەکو کورد ئەبێ شەرم کەی کە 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 بە باڵای ئیسلاما بڵێی لە کاتێکا دایک و داپیری تۆ باوک و باپیری تۆ هەر هەمووی بە کۆیلە و بە کەنیزەک بە کەنیزەک براوە بۆ عەرەبستانی سعودی و کڕین و فرۆشتنیان پێوە کردووە. بۆیە مەڵێ تۆ بێڕێزیەکەی من ناتوانم ڕێز لە خوایەک بگرم کە بێڕێزە بەڕاستی خوا ئەمە خواکەیە ئیتر ڕێز لە من نازانم ڕێز لە کوێی ئەم خوایە بگرم هاتۆ بۆ دزی بۆ کوشتن من هانەیە لە تۆ بووکوژم ئەمە ڕێزە چۆن ئەتوانی ڕێز لەوە بگریت بۆیە یەک کەس پێم نەڵێ سوکایەتی یا حاڵێ ئەحسابێ تۆ سوکایەتیەکەی من هەرگیز ناتوانم ڕێز لە خوایەکی وەها بگرم هەرگیز ناتوانم ڕێز لە محەمەدێکی شەرواڵ پیس بگرم ئەگەر هەیە بۆ بۆ تۆ لە من بووی بەخوا تۆ بۆ بووی بەخوا بەس پێم بڵێ یعنی تۆ لە خوا بەهێزتری ئەگەر تۆ لە خوا بەهێزتری خواکە و هەر وەکو پێم وتی خواکە و مریشکێکی پێ لە ئاو ناکرێ هەر وەکو لە شەڕی ئوحود پێی نەکرا مریشکێکی پێ لە ئاو نەکرا کەواتە تۆ خۆ لە خوا بەهێزترە زانی تۆ هاتووی سوکایەتی بە منەکەی جنێو بە منەیەی بۆ لە پێناوی چیا لە پێناوی دیفاع لە خواکە دەکەی چونکە خواکە و تۆش ئەزانیت کە خوایەکی سوک و چروک داماڵاو لە ئەخلاق بێ توانا تۆپی 1400 ساڵە مرد. بۆیە داوا لە برادەران ئەکەم تکاتان لێ ئەکەم تکاتان لێ ئەکەم یەکێک جوابی جنێوی موسڵمانان نەیاتەوە چەند ئەتوانن با جنێو بەن من کێشەم نییە جنێو بە دایکمەیەن جنێو بە باوکمەیەن جنێو بە حەزێکا هەرچیم هەیە نییە بیهێنە هەڵی تەکێنە بوختانم بۆکەی چیم بۆکەی بۆم بکە من لێرەوە خواکە و هەڵەتەکێنم هەر بە بەڵگەی خۆتان خواکەت و پێغەمەرەکە لە گۆڕ هەڵەتەکێنمەوە جا سەیری کە تۆ تۆ سەیری ئەم قسە قۆڕەکە ئەم ئەڵێن 70 کەس کوژراوە هەرچەند زۆر زیاترە لە 70 کەس لە موسڵمانان ئەڵێ لە دوای 40 ساڵ لە گوێ بگرن تکایە ئەڵێ لە دوای 40 ساڵ کاتێ کە هاتن جەنازەکانیان لە دۆڵ لە دۆڵێکا هەموویان بەسەر یەکەوە خستبوونە چاڵەوە لە دوای 40 ساڵ ئەڵێ کاتێ جەنازەکانیان دەرهێنایەوە خوێنیان لێتکا وەکو تازە کوژرا بێ ئاوە ئاخر گڕ خەریبوو یەک جرت بۆ لێیە هەر بە جدی خەریبوو جرت بۆ لێیە لە دوای 40 ساڵ هینەکەیان دەرهێناوە جەنازەی ئەم ئەمانەی کە لوت و گوێیان بڕیوە ئەڵێ چونکە شەهید بوون وەکو خەوتوو وابوون وەکو خەوتوو وابوون خوێنیان لێ هاتووە تازە خوێنیان لێ هاتووە. تۆ باوەڕ بەوە ئەکەی؟ ئەگەر خوایەک بەو شێوەیە هێشتبوونیەوە ئەو خوا ئەو خوایە وەکو پێم وتی ئەو خوا لە ئەخلاق داماڵاوە ئەبوایە سەری خستنایە ئەبوایە نەی چی پێڵێن گورە نەیهێشتایە بکوژرێن کاکە نەیهێشتایە بکوژرێن بەڵێ ئەمە چیرۆکی پێنجەمی محەممەد بوو چاوەڕێی چیرۆکی شەشەمی بن چونکە هەر بەڕاستی ئێمە. خوا و ئەڵڵا، کە وتم خوا یانی ئەڵڵا، قورئانەکەیان و محەمەدەکەیان بۆ گڕێن گڕ قەیناک هیچی کە ناڵێم بۆیان گڕێن گڕ گڕ ئا ئەوە باشە ئا چاوتان ماچەکەم ئیتر ئێوەش کاکە ئێمە لە پێناوی مرۆڤایەتی ئاماکەین ئێمە ڕقمان لە هیچ کەسێک نییە کاری من بۆ مسوڵمانانە من ئێوەی مسوڵمانم خۆشەوێ بۆیە کارتان بۆکەم بەڕاستی ئێوە پێویستان بە منە ئەمڕۆ جنێوم پێیەن سبەینێ دەستخۆشیم لێکەن زۆر زۆر لەوە دڵنیابە چونکە بە سەدەهای وەکو تۆ جنێوفرۆش لە private ەوە هاتووە و داوای لێبوردنی لێکردووم هەر بۆ ئاگاداریتان ئەمڕۆ هەشت جنێو فرۆش داوای لێبوردنیان لێکردووم هەشت لە جنێو فرۆشەکان کە وەکو تۆ جنێویانەیا بە من داوای لێبوردنیان لێکردووم هەشت کەس بەڕاستی ئەڵێ کاک فاتیح چونکە داوای بەڵگەیان لێکردم بۆ ئەو قسانە کاتێ بەڵگەکانم بۆ ناردن هەر هەشتەکەشیان کەس و کاری یەکترین، هەر هەشتەکەیان دۆست و ناسراوی یەکترین، هەر هەشتەکەیان داوای لێبوردنیان لێکردم کە بەڕاستی ئەوان لە هەڵا بوون، ئەوان شارەزای ئەم هەموو قۆڕیاتەی ناو قورئان نەبوون، بۆیە بەڕاستی ئەو بەو شێوەیە جنێویان یاوە، جا لێرەوە پێتان ئەڵێم کە نەک هەشت کەس، هەتا ئێستا بە سەدەها کەس جنێوفرۆشی وەکو تۆ هاتووە و داوەی لێبوردنی لێکردووم کە ڕۆژێ لە ڕۆژان جنێوی پێیاوم هەر ئێستا لە ناو ئەم برادەرانەیا زۆر زۆر دڵنیابن کۆمەڵێ برادەری تیایە ڕۆژێ لە ڕۆژان جنێوی پێیاوم کە ئێستا دەستخۆشیم لێکا تۆش زۆر دڵنیابە سبەینێ هەر بەم شێوەیە ئەبیت. چاوتان ماچەکەم هیوادارم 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 بڕێک زانیاریم خستبێتە سەر زانیارەکانتان هەرچەند بەڕاستی لەم لەم بابەتانەیا ناتوانی پێ بکەنیت چونکە هەمووی خوێنی لێ چۆڕێ هەمووی ئەوەیە جا خۆتان بچنە سەر ئایەتەکان بە ئایەتەکان هەمووی پینە و پەڕۆیە پینەیەکە کاکە ئێوە دڵتان وەها بوو ئێوە بە دڵتان نەبوو بۆیە ئاوا خوا خوا یارمەتی نەیان و ئەمانە ئەمانە هەمووی قسەی قۆڕە ئەمانە هەمووی پینەی محەمەدە چاوتان ماچەکەم و شەوتان شاد.